باشە یانی دکتۆر بەگشتی بە گوێرەی زانیارییەکانی تۆ ئەو نرخانەی کە ئێستا هەن لە تاقیگەکان دوای ئەوەی کە با بڵێین تاقیگەکان درا بە کەرتی تایبەت نرخەکان زۆر گۆڕانکاریان بەسەردا دێ؟ من دووبارە ینی گازەندەمان هەیە لە سەندیگای سەندیگاکانی تایبەت بە تاقیکاران تاوەکو ئێستا ئەو نرخانەی کە لە حکومەت مەزەندە کراون هیچ تاقیگەیەکی ئەهلی پەیوە پەیوەست نییە بەدەست دەژمێردێن ئەوە یەک دوو هەر کاتێک نرخێکی نرخێکی ستاندارد درا بە تاقیگەکان ئەو کاتە ئێمەی هاوڵاتی کێشەمان نامینێ بۆ نمونە هەندێک تاقیکار تاقیگە هەیە دەرێت کۆمەڵێک تێست بە 25 هزار بەڵام تاقیکێک هەمان تێست بە 250 هزار ئایا بابای تاقیکار بابای نەخۆش باوەڕ بە کامەیان بکات دەبێت جیاوازی ئەوەیە من وەکو زیاتر خزمەتم لە 20 ساڵ لە بواری تاقیگەی من باوەڕ ناکەم کۆمەڵێک تێز بە 25 هزار ستاندارد بێت بەڵام دڵنیامە ئەو کۆمەڵە تێست کە بە 250 هزار دەکرێت زۆر قازانجێکی نەویستراو لەو تاقیکەیە یعنی زۆر شتێکی لە ڕادەبەدەر قازانج کراوە کە ئەمەش مەقبول نییە و پەسند نییە. واتە لە ئامێرەکان نییە لە خودی دکتۆرەکەی بینی لە خودی لە خودی پرۆسەی تاقیگەکە نەک دکتۆرەکە چونکە دکتۆران بەس تێز دەنووسن بەڵام ئەو تاقیگەی کە تێیدای بۆ نمونە من نامێ ناو بڵێم بۆ نمونە تێستێکی CBC لە هەندێک تاقیگە بە دوو هەزارە لە هەندێک سنتەر بە 22 هەزارە تۆ جیاوازی 2000 لەگە 20 هەزار بەڵام نرخێکی ماناوەند با بە 7000 بێت کە کە تاکیدم تاقیگەکە خێری هەیە بەڵام تۆ ئەو مقارنەی نێوان 22 هەزار لەگە 2000 مەقبول نییە ینی پەسند نییە بۆیە پێویستە بە نرخ دابچینەوە و بێتە مەرکەزی ناوەندی یەک بڕیار هەبێت بۆ سەرجەم نرخی تێستەکان لە هەموو تاقیگەکان. کێشەکە ئەوەیە ئەو یەک بڕیارە نییە. ئێمە گلەیمان هەیە دەبێت لیژنەیەک هەبێت لە وەزارەتی تەندروستی لە سەندیکاکانی تایبەت بە تاقیکارەکان دووبارە پێداچوونەوەک بە سیستەمی تاقیگە هەم لە ڕووی نرخ هەم لە ڕووی کوالیتی هەم لە هەڵبژاردنی ئەو ئامێر ئێستا دووبارە وەکو ئامێر ینی شەڕێک هەیە لە نێوان کۆمپانیاکان لە نێوان کۆمپانیا یابانی و سینی و ئەڵمانی ئەوروپیەکان ئایا تاقیکار کامی هەڵبژێرێت؟